سر پارێزگای کەرکووک لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ئیدارە و ئەنجومەنی قەزای خورمەت و بەهۆی خراپی دۆخی ئەمنی شارەکەیان و هەوڵدان بۆ دۆزینەوەی چارەسەرێک بۆ ئەو ناسەقامگیرەی ناوچەکەیانی گرتووەتەوە کۆبوونەوە و بڕیاریاندا هەفتەیەک ئیدارە و ئەنجومەنی قەزاکە کارەکانیان هەڵپەسێرن و داوەشیان کرد وەزارەتی پێشمەرگە و بەرگری و ناوخۆی عێراق و کوردستان لە فورمەت و کۆببنەوە بۆ چارەسەرکردنی دۆخی ئەمنی بەهۆی ئەو دۆخە ئاڵۆزەی لە ڕووی ئەمنیەوە ماوەیەکە قەزای خورماتووی گرتووەتەوە ئیدارە و ئەنجومەنی قەزاکە لە کۆبوونەوەیەکی هاوبەشدا بەکۆی دەنگ چەند بڕیارێکیان دەرکرد و داوایان کرد قەزای خورماتوو لە پارێزگای سەلاحەدین دابڕێت و بخرێتەوە سەر پارێزگای کەرکووک ئەنجومەنی قەزای دووست خورماتوو وەکو ئەرکێکی ئەخلاقی و ئەرکێکی نیشتیمانی دوا بەدوای خراپی ئەو بارودۆخە ئەمنیەی کە بەسەر شاری دووست خورماتوو هاتووە و ئێمە پاڵپشتی ئەو بڕیارانەین و تاوتوێی هەندێ بڕیارمان کردووە بە کۆی دەنگ بە ئامادەبوونی هەموو ئەندامانی ئەنجومەنی قەزای دووست خورماتوو و بە کۆی دەنگ دووبارە یەکەمەوە داوا کراوە دابڕانی قەزای دووست خورماتوو لەسەر پارێزگای سەلاحەدین دابڕێت و بخرێتەوە سەر شاری کەرکووک شاری دایک دوا بەدوای ئەوە دێت کە دیارە حکومەتی پارێزگای سەلاحەدین لە ماوەی ڕابردووە نەیتوانیوە ئەرکی ئەمنی شارەکە جێبەجێ بکات ئیدارە و ئەنجومەنی قەزای خورماتوو داواشیان کرد وەزارەتەکانی ناوخۆ و پێشمەرگەی حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتەکانی ناوخۆ و بەرگری حکومەتی عێراق لە قەزای خورماتوو کۆبوونەوەیەکی هاوبەش ئەنجام بدەن و چارەسەرێک بۆ ئاساییکردنەوەی ئەو دۆخە ئاڵۆزە بدۆزنەوە داواکارین کە وەزارەتی بەرگری و وەزارەتی ناوخۆی عێراق بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی پێشمەرگا و لەگەڵ وەزارەتی ناوخۆی حکومەتی هەرێمی کوردستان کە کۆبوونەوەیەکی نائاسایی ببەسن لە شاری دووست خورماتوو بۆ دراسەتی ئەو بارودۆخە ئەمنیەنا لەبارەی کە ئەمڕۆ لە شارەکەیە بە مەرجێک ئەو کۆبوونەوەیە لە شاری دووست خورماتوو بکرێت بۆ ڕاوەستان و بۆ چارەسەرکردنی کێشەی ئەمنی لە شاری دووست خورماتوو لە هەمان کاتە داواکاری لە پارێزگای سەلاحەدین ئەو قوتابیانە و ئەو فەرمانبەرانەی کە لە شاری لە پارێزگای سەلاحەدین دەوام ئەکەن و لەگەڵ قەزاکانی سەر بە پارێزگای سەلاحەدین سەر و ماڵ و جیانیان بپارێزن لە هاتووچۆکردن چونکە ئەوە ماوەیەکە فەرمانبەرەکانمان و چەند قوتابیەکمان لە ڕێگای پارێزگای سەلاحەدین ڕفێندراون و ڕێگایان لێ ئەگرن کە لەو پارێزگایە دەوام بکەن یاخو بخوێنن ئیدارە و ئەنجومەنی قەزای خورماتوو بڕیاریشاندا بۆ ماوەی یەک هەفتە سەرجەمی شوکارەکانیان هەڵپەسێرن تاکو هەردوو حکومەتی هەرێمی کوردستان و عێراق داواکارەکانیان جێبەجێ دەکەن لە ئەگەری پشتگوێخستنیشان هەڵوێستی دیکە دەگرنە بەر ئەنجومەنی قەزا و لەگەڵ ئیدارەی شارە لە سبەیەوە ئەو هەڵواسینە ئەو ڕاگرتنی شوکارەمان لە سبەیەوە دەست پێکات بۆ ماوەی هەفتەیەک بەردەوام ئەبێت و لە دوا بەدوای ئەو هەفتەیە کۆبوونەوەیەکی تر ئێمە ئەنجام دەین و لە کات و سایدا بڕیاری پێویستریش وەرەگرین بۆ ئەم بارودۆخە و لە هەمان کاتە داوا کراوە لە خاڵی سێما شاندێک پێک بێت بۆ سەردانی دەوڵەتی ڕەئیسی وزەرا و دواتر سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و سەردانی وزارەی ئیسکان و عماری عێراق بکرێت و لە هەمان کاتە سەردانی جەنابی پارێزگاری کەرکووک و سەرۆکی ئەنجومەنی پارێزگاری کەرکووک بکرێت بۆ مەبەستانەی لای سەرەوە قەزای خورماتوو با بڕیارێکی حکومەتی بەعسی لە ناوچوو لە ساڵی 1976 لە چوارچێوەی گۆڕینی باری دیمۆگرافی ناوچەکە لە کەرکووک دابڕێنرا و لکێنرا بە پارێزگای سەلاحەدینەوە لە ئێستاشدا ئەو قەزایە بەپێی دەستوور یەکێکە لە ناوچە چێشەلەسەرەکان و ماوەیەکیشە ڕووبەڕووی پەلەماری تیرۆرستان بۆتەوە و بەهۆیەوە دۆخێکی ئاڵۆز لە قەزاکە دروست بووە هەڵکەوتازیز کەناڵی ئاسمانی کەرکووک قەزای خورماتوو هەر سەبارەت بەو داواکاری ئیدارە و ئەنجومەنی قەزای خورماتوو خالی شوانی سەرۆکی لێژنەی قانونی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق ڕایگەیاند ئەو داواکاریە لە ڕووی قانونیەوە دروستە و پێویستە حکوومەت جێبەجێ بکات چونکە خورماتوو تا ساڵی 76ش سەر بە پارێزگای کەرکووک بووە و دواتر بە بڕیاری مەجلیسی قیادەی سەورە خراوەتە سەر سەلاحەدین وتیشی ئەم هەنگاوەی دانیشتوانی قەزای خورماتوو ئەوە دەسەلمێنێت کە پرۆژەکەی سەرۆک مام جەلال داخوازی هەموانە و پێویستە جێبەجێ بکرێت کە بە پرۆژەی قانونی ئاساییکردنەوەی سنوورە ئیداریەکان ناسراوە لەڕای ئەوەی ئەم داواکاریەی ئەنجومەنی قەزای دووست خورماتوو بۆ گەڕانەوەیان بۆ سەر کەرکووک داواکاریەکی قانونی و دەستوورییە
دوس خورمات و داوچ سال 1976 فردا کرکوک بوا و دواتر به پی بریاری چی مجلس قیادی ثوری ها وشاو به مبستی تعریب کردنی شاری کرکوک ام قضایی لکرکوک دا براندوا و لبرانبر اجدا استا پروژه که جنابی منزلاله که لپرلمان اما او اسلمینه ام داواکاری او راستی اسلمینه که پیست ام یاسایه تازو در بچی و بارودوخی اداری ام ناسانه وکو خویلی بیتوا و حولاتیانی دوز لدوی سالی 2003 و که گرانکاری کراوا نگو ظلم و زورانی که سردمی رجمی پیشوا لسریان بو لانا بردراوا بلکو ببردوام تا افتاکا امان مستهدفن لان ارهابا و لعرسی خدمت گزاریا حکومت اتحادی و پارزگای با صلاح الدين بطي تيريز نبو لقلياندا ورنقا محب لغوي دوري ونزي شيلا مركزي محافظة شوك دوز نزي كتيرا كركوك بو صلاح الدين وامتدادي بشري وديموغرافي ككرد و تركمان زورينان لدوز على كركوك شعب حمان شوى ككرد زورينيا اندي لغوي كوملاياتي شوى اما دعاكاريو شي قنزاو بويا هم لغوي قانونيو وهم لغوي سياسيو وهم لروي واقعي شوا وهم لروي امني شوا ام دعوكارية كقابلي قبولة وقابلي زبزية كردنا وبيريستا قشاري زماوري قشاري اعلاميش وبرناميش حمل العينانة دابنه بوهي ام زور دعوكاريانا بتي تبواري زبزية كردنا وهمو اوزول مزوري كالاستر حولات يعني دوس خرماتو هيا حول بجيري ولا ببنريا لومیانی او گورانکاریانی که لپلینومی چیتی نشتیمانی کردستان بریاری لیدرابو للین مکتبی سیاسی